هەیە وەکو لەزگە. جەستەی ئەشێوێت. تۆزێ هەستی ئالوودەبوونت بۆ دروست ئەکا، حەزەکەی بەردەوام بی لە بەکارهێنانی. وازی لە زۆر شتی ژیانی هێناوە کە لە. بەڵام جگە لە هۆرمۆن مادەیەکی کە بەکاری. جیناتت تەقریبەن 75% شتەکانی قەرار راوە چۆن ئەبێ و چۆن نابێ. هۆرمۆن بەکارێنەی گوێ نایەتە ئەو کێشانە، هۆرمۆن وەزعەکەی زۆر زۆر خراپتر ئەکا. جاری وایە وازی لە پڕۆگرامی خۆراکیەکەی هێناوە یانی کە تۆ بیری لێ ئەکەیتەوە هۆکاری مردنە کتوپڕەکەی بالضبط هۆرمۆنەکە خۆی نەبووە، هۆرمۆنەکە خێراتری کردووە. وە بەکارهێنانی مادەی دەرەکی و هۆرمۆنەکانیش هەر یەکێکە لەو شتانەی کە جینات تەئسیری زۆری هەیە لەسەری. سڵاوتان لێبێت ئازیزان و خۆشەویستان، لەم ئەڵقەی سپەیکاست باسی هۆرمۆن و پرۆتین و تەواوکەرە خۆراکیەکان دەکەین کە لە هەرێمی کوردستان بە شێوەیەکی بەرچاو زیادی کردووە. کێن ئەوانەی کە دەتوانن بەکاری بێنن؟ لەسەر چ بنەمایەک بۆ یاریزانان دیاری دەکرێت کە پرۆتین یاخود تەواوکەرە خۆراکیەکان یاخود هۆرمۆنات بەکاربێنن و چ زیانێکی هەیە؟ بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە میوانداری کاک میرمان کردووە کە توێژەری زانستیە و لە هەمان کاتدا ڕاهێنەرە. کاک میر یەخوا بەخێر بێیت. زۆر سپاست دەکەم. سپاس بۆ میوانداریەکەتان. باشم بەخوا بەزیادە. یەخوا هەر باش بی ان شاء اللە. کاک میر ئەمەوێت سەرەتای پرسیارەکەمان لەوە دەست پێ بکەین بە تایبەت هۆرمۆنات چییە؟ کە یاریزانان بەکاری ئەهێنن؟ هۆرمۆن خۆی ئەگەر لە لایەنە زانستیەکەوە پێناسەیەکی بکەین messenger ێکی کیمیاییە یاخود نێرەرێکی کیمیاییە، سیگناڵێ لە خانەیەکەوە بۆ خانەیەکی کە یا لە ئەندامێکەوە بۆ ئەندامێکی کە ئەنێرێ بۆی ئیشێک بکات. ئەوەی کە لە مەجالی ڕیازەیا بەکارێت و بە هۆرمۆن ناوەبرێت مەبەستمان anabolic steroid ەکانە. ئەو هۆرمۆنە ستێرۆیدیانەن کە یارمەتی پێشکەوتنی ئاستی وەرزشی و گەورەبوونی ماسولکەیەن بە گشتی. باشە کاک میر کاتێ یاریزانێک بەکاری ئەنێ لەسەر چ بنەمایەک بەکاری ئەهێنێت؟ لە چ کاتێکا پێویستە ئەم یاریزانە بەکاری بێنێت؟ خۆی ئەگەر بێینە سەر مەسەلەی پێویستی، وەکو پێویستی تەنها بۆ کۆمەڵێ لایەنی پزیشکی بەکارێت بۆ حەلکردنی هەنێ کێشە کە ئیتر ئەکرێ درەنگکەوتنی باڵغ بوون بێ، ئەکرێ نەزۆکی بێ، ئەکرێ بۆ نە نەخۆشیەک بێ کە بێتە هۆی پوکانەوەی ماسولکەکان، دکتۆرە بەڕێزەکان هۆرمۆن بەکارێنن بۆ ئەوەی تۆزێ حەقی ئەو ماسولکە ڕۆیشتووی بۆ بکەن و تۆزێ هێز و توانا بگێڕنەوە بۆ کەسەکە. لە مەجالی ڕیاضەیە عادەتەن یاریزان بۆ کۆمەڵێ مەبەست بەکارێنێ، تەبیعی بەپێی جۆری وەرزشەکەشە گۆڕێ. ئەوەی کە زۆر باوە ئێبینین یاریزانی لەشجوانی بۆ نمونە هەدەفی بەکارهێنانیان چییە؟ گەورەبوونی عەزەڵەکانیانە و کەمبوونەوەی چەوری لەشیانە. یانی ئەگەر بە شێوەیەکی زۆر عام باسی کەین ئەوە هەدەفەکەی لە بەکارهێنانی. باشە ئەی کاک میر تەواوکەرە خۆراکیەکان یاخود پرۆتینەکان ئەوانەش هەر پێویستە بۆ کەسانێکی تایبەت بەکاربێنرێت یان بە گشتی خەڵک ئەتوانێت بەکاری بێنێ؟ تەواوکەری خۆراکی شتێکی زۆر زۆر جیا لەگەڵ هۆرمۆنە یانی دوو عالەمی جیاوازن. تەواوکەر هەموو کەسێک ئەتوانێت بەکاری بێنێ و هەموو تەمەنێکیش تەقریبەن ئەتوانێت بەکاری بێنێ. ئەگەر ڕاهێنانیش نەکات؟ ئەگەر ڕاهێنانیش نەکات تەبیعی بەپێی پێویستیەکان چونکە تەواوکەری خۆراکی چیە؟ هەر ناوەکەی خۆی بەخۆیەتی ئەو شتانە بۆ تەواوکە کە تۆ لە ڕێگەی خواردنەوە دەستت ناکەوێت. ئێستا لەوانەیە تۆ کەسێک بی لە ڕۆژەکەیا با بڵێین بۆ هێشتنەوەی فەرمانەکانی لەشت پێویستی بە 100 گرام پرۆتینە با بڵێین. باشە. تۆ لەوانەیە لە ڕێگەی خواردنەوە بتوانی 50 گرامت دەست کەوێت. ئێستا تۆ ئەگەر ڕیازەش نەکەی ئەتوانی ئیسفادە لە پرۆتینێک بکەی بۆی ئەو پێویستیە بۆ پڕ کاتەوە. ئیتر تەواوکەری خۆراکی بەجدی زۆر زۆر لە مەسەلەی پرۆتینیش فراوانترە. ئێستا گەیشتۆتە ئەو حاڵەتەی کە هەر بۆ باشکردنی ژیانی ڕۆژانە یاخود بۆ جێگرکردنەوەی دەرمانیش بەکارێت. باشە کاک میر هەموویان یەک جۆرن یان پێویستە ئەو کەسە بزانێت کە چ جۆرێکی بەکارێنێت؟ چ پرۆتینێک لە لەشیا پێویستیەتی چ پرۆتینێکی نەقسان عادەتەن شتێکی گشتیە مادەکانی و هەموو کەس دەتوانێت بەکاری بێنێت. خۆی بەپێی مادەکە ئەگۆڕێت. باشە. ئێستا لە ڕووی پرۆتینەوە ئەگەر کەسێکی ئاسایی بەکاری بێنێت تەقریبەن هەموو جۆرەکان نەفسی ئیشی بۆ ئەکەن. چونکە پرۆتین جۆری هەیە، whey protein مان هەیە، concentrate هەیە، isolate هەیە، ئیترەوە کۆمەڵێ مواسەفاتە کە کۆمەڵێ خەڵک ئیسفادەی لێ ئەکەن ئاوا بچنە ئەو وردەکاریەوە. بەس بۆ خەڵکی عام با بڵێین کەسێک ئەو نموونەی کە هێنامانەوە ئەو هەر جۆرێ بەکار بێنێ تەقریبەن نەفسی ئیشی بۆ ئەکات. کێشەی نییە. کێشەی نییە. باشە کاک میر ئەو دەرزی هۆرمۆناتانە کە گشتی عام پێڵین دەرزی هۆرمۆنات ئایا هەر لە ڕێگەی دەرزیەوە بەکاریەت یا بە شێوازی تریش ئەتوانرێ بەکار بێنرێت؟ هۆرمۆن شێوازی بەکارهێنانی کەشی هەیە، دەرزیمان هەیە. باشە. oral steroid مان هەیە ئەوانەی کە لە ڕێگەی حەبەوە وەرەگیرێن لە ڕێگەی خواردنەوە بە جێڵ هەیە هەیە وەکو لەزگە عینی بە شوێنەکەەوە مادەکەی تایە لەشە هەڵی ئەمژێت ینی شێوازی بەکارهێنانی زۆرە بەس ئەوی کە لە ڕاضە زۆر زۆر بەکارێت و بینین لە ڕێگەی یا دەرزیەوە یا حەبەوەی. بۆ زیاتر دەرزیەکە بەکارهێنرێت؟ خۆی عادەتەن نەک هەر بۆ هۆرمۆن بۆ شتەکانی تریش بۆ عیلاج و شتیش دەرزی توانای هەڵمژینی زۆر زۆر لە شێوازەکانی کە باشتر و خێراترە. خێراتر ئیشەکە ئەکات بۆیە. بالضبط. باشە. کاک میر کێن ئەوانەی نابێ بەکاری بێنن؟ کەسێک ئەگەر وەرزش نەکات ڕاهێنان نەکات توانێت دەرزی هۆڕمۆن بەکاربێنێ بڵێ با جسم بێ ڕاهێنانیش ئەو شکڵێک کە ئەمەوێت دروست بێت. ئاخۆی وەکو بوون و نەبوون بە جدی ئێمە ناتوانین قەرار بێن چونکە ئەو قەرارە شتێکی شەخسیە کە یەکێ ئەیەوێ بەکاری بێنێ یان نا و ناشکرێتەوە بەبێ ڕاضەکردن کە دەرزی و بەکارهێنانی چاوەڕێی ئەوەکەی جسم فەرقێکی زۆر زۆر بکە چونکە دەرزی کە بەکارێت یاخود هۆرمۆن کە بەکارێت هەر پاڵنەرێکە لەو پاڵنەرانەی تر کە یارمەتی تا بۆی بەرەو پێش بچی یانی بتەوێ نەتێ ڕاضەکە هەر گەورەترین بەشی بەشی شتەکەیە. ڕاستە باشە کاک میر ئەیبیستین کە ئەڵێن کاتێک کە کەسێک ئەو دەرزی هۆڕمۆناتانە بەکارئەهێنێت دوای وازهێنان لێی جەستەی ئەشێوێت وەک خۆی لێنایەتەوە هەم لە ڕووە تەندروستیەکەشەوە وەک خۆی لێنایەتەوە ئەمە چۆنە؟ خۆی لە ڕووی مەسەلەی وازهێنانەوە کۆمەڵێ فاکتەر تەئسیری تێکات زۆر جار ئێمە ئەو نمونانەی کە ئیبینین چۆنەڵی نمونەی زۆر شاز و تایبەتن یعنی یاریزانێکە هۆرمۆنێکی زۆر زۆری بەکار هێناوە بەڵام دوای چەند ساڵێ ڕەسمێکی بینی هەر لەو ئینسانی پێشوو ناچێ مەسەلەکە چییە؟ زۆر کەسێ لەگەڵ وازهێنان لە هۆرمۆنەکان واز لە تەمرینیش هێنن جا ئەمە ئەکرێ قەراری خۆیان بێت یانی خۆیان بیانێ تر بە تەواوی لەشیان ئیسراحەت کە یا ئەکرێ side effect ێکی وازهێنان بێت لە هۆرمۆن چونکە هۆرمۆن خۆی کاتێ بەکاری ئەهێنیت لە ڕێی کۆمەڵێ شتەوە لە ڕێی کۆمەڵی میکانیزمەوە تۆزێ هەستی ئالوودەبوون بۆ دروستەکە حەزەکەی بەردەوام بی لە بەکارهێنانی کە وازی لێ ئەهێنیت عادەتەن تۆزێ نیشانەی خەمۆکی و تیا دەرەکەوێت تاقەتی شتە نامێنێت بالضبط بالضبط ئەکرێ بەڵێ ئەکرێ ئەوەش یەکێ بێ لە تەئسیرەکان کە واو لێکا واز لە تەمرینیش بێنی لەگەڵی یانی مەسەلە هەر ئەوە نییە ئەم کەسە هۆرمۆنی بەکارهێناوە وازی هێناوە مەسەلەکە ئەوەیە کە وازی هێناوە وازی لە ڕیاضەش هێناوە. جاری وایە وازی لە پڕۆگرامی خۆراکیەکەی هێناوە یانی وازی لە زۆر شتی ژیانی هێناوە کە لە ڕیاضە بەرەو پێشی بردوون. ئەی باشە کاک میر بۆ خانمیش هەمان زەرەر و زیانی هەیە یان بۆ خانمان زیانەکانی زیاترە بەکارهێنانی هۆرمۆن؟ کۆمەڵێک زیان هەیە لە نێوان پیاوان و خانمانیشا هاوبەشە. باشە. بۆنە ئەو ئەو تەئسیرانەی کە بۆ ئەندامە ناوەکیەکانەیەتی وەکو جگەر و گورچیلە و ئەمانە و هەنێ شتیش هەیە کە لە پیاوە لەوانەیە زۆر زۆر وەکو موشکیلە نەبینرێت بەڵام لە خانمانە ئەکرێ کێشەیان بۆ دروست کا لەوانە زیابوونی مووە زیابوونی موو گڕبوونی دەنگ ڕوتانەوەی قژ ئەم شتانە لەوانەیە لە پیاوە زۆر زۆر کێشە نەبێ بەس لە ئافرەتا تۆزێ زەقترە شتەکان کە دەرەکەون. ئەی نابێتە هۆکار بۆ نەزۆکی؟ با بەخ. لە خانمان و پیاوانی شار هەمان کاریگەری هەیە؟ ئەکرێ ئەرەوەڵا بەس مەسەلەکەش چۆنە مەسەلەی نەزۆکی و مەسەلەی هەر side effect ێک کە لە هۆرمۆنەکانەوە یانی دروستە بێت بە یەکجار بەکارهێنان دروست نابێت یانی شتێک نییە کە تۆ بڵێی من ئەم دەرزیەم ما لە خۆم ئیتر یەکسەر ئەم شتانەم هەمووی تیا دەرەکەوێت ئیستیجابەی لەشی کەسەکە زۆر زۆر دەوری هەیە جیناتی کەسەکە چۆن وەڵامایەتەوە بۆ ئەم مادانە چەندێکی بەکار هێناوە مادەکان چی بووە و ماوەی بەکارهێنانەکەی چەندێک بوو ئەمانە هەمووی تەسیری هەیە باشە بەستر وەکو وتم نەزۆکی و زۆربەی زۆری side effect ەکانی کەش لە نێوان پیاوان و خانمانیشا هاوبەشە. هاوبەشن ئەی جینات بۆی هەیە کە هەنێک کەس کە دەر ئەم هۆڕمۆناتە بەکارهێنێت جەستەی باشە کێشەی نیە هەنێک کەسی دیکە ئامانجەکە پێچەوانە ئەبێتەوە زەرەر و زیانی زۆری پێگەیەنێت ئەمە بۆی جیناتەوەیە؟ بەڵێ جینات لە مەسەلەی وەرزشە تەقریبەن ئەتوانین بڵێین گەورەترین بەشی وەرزشە و حەتا پێش ئەوەی تۆ بچیتە هۆڵە وەرزشیەکان و دەستکەی بە وەرزش کردن جیناتت تەقریبەن 75% شتەکانی قەرار راوە چۆنە بێ و چۆن نابێ. وە بەکارهێنانی مادەی دەرەکی و هۆرمۆنەکانیش هەر یەکێکە لەو شتانەی کە جینات تەئسیری زۆری هەیە لەسەری. یانی ئەکرێت تۆ کەسێک بێنی کە مادەی کە ئەڵێن بۆنە زۆر زۆر سەلامەتە بە کەمترین جورعە بێرێ ئەکرێت تووشی کۆمەڵێ مشکیلەی بکا. وە یەکێکی کەشێنی جورعەیەکی زۆر زۆر بەکارێنێ کۆمەڵێ مادەش بەکارێنێ ئەو شتانەی تیا دەرناکەوێ. باشە کاک میر لە زۆرێک لە یاریزانە گەنجەکانە ئەیبینین کە مردنی لە کوتوپڕ هەیە بە کوتوپڕ ئەو یاریزانە ئەمرێت بەهۆی چیەوەیە؟ خۆی کۆمەڵێک شت هەیە عادەتەن کە یاریزانێک ئەمرێ تۆڕی کۆمەڵایەتی و دەزگا میدیایەکان یەکسەر پەنجە بۆ هۆرمۆن ڕاکێشن هەرچەنە تا حەدی ئەو قسەیە ڕاستە بەڵام هەموو کاتێ ئەوە سەبەبەکە نییە چونکە کۆمەڵێک شت هەیە لەگەڵ بەکارهێنانی هۆرمۆن نایەت کەسێک کە هۆرمۆن بەکارێنێ یعنی یاریزان زۆرە کە ئەوێ هەموو اعتیمادی لەسەر هۆرمۆنەکە بێ ئاگای لە خواردن نییە ژیانی زۆر زۆر ناسحیە خەوی خراپە هەیە کێشەی سەحی هەیە گوێی نایەتێ هەر هۆرمۆن بەکارێنێ لەگەڵی. کێشە سەحیەکان چین کە واکات ئەو هۆرمۆنە کاریگەری لەسەر دروست بکات لەسەر ژیانی؟ بە گشتی هەر کێشەیەکی تەندروستی و هەبێ هۆرمۆن ئەکرێ خراپتری کا. خەڵک هەیە بۆ نە ئەزانێ کێشەی جگەری هەیە کێشەی گورچیلەی هەیە لەگەڵیا چونکە هەدەفێکی بۆ خۆی داناوە. هۆرمۆن بەکارێنەی گوێ نایەتە ئەو کێشانە، هۆرمۆن وەزعەکەی زۆر زۆر خراپترەکە. کە تۆ بیری لێ ئەکەیتەوە هۆکاری مردنە کتوپڕەکەی بیزەبت هۆرمۆنەکە خۆی نەبووە، هۆرمۆنەکە خێراتری کردووە. بەس چۆن ئەڵێی قەرارەکانی خۆی زیاتر گەیانوێتی بەو بەو دەرەنجامە. بەو دەرەنجامە ئەم هۆرمۆنە زیاتر کاریگەری لە چ لەسەر چ ئەندامێکی جەستە ئەکا؟ لەسەر جگەر زیاتر کاریگەری هەیە یان لەسەر گورچیلە؟ خۆی هەر مادەیەک کە یەتە لەشمانەوە با بڵێین باسی هۆرمۆنەکان ئەکەین وەرگری هەیە لە لەشە. receptor ی هەیە، receptor ەکان لە هەموو شوێنێکا هەن، لەسەر دڵ هەن، لەسەر جگەر هەن، لەسەر گورچیلە هەن، لەسەر ماسولکەکان هەن، لەسەر ئێسکەکان هەن، بۆیە جاری وایە خەڵک کە هۆرمۆن بەکارێنێ جگە لەوەی ماسولکەکانی گەورە بووە سەیرکا دڵیشی گەورە بووە، سەیرەکا جگەریشی گەورە بوو، گورچیلەی، یانی ئەمانە هەمووی تەئسیری هۆرمۆنەکان چونکە لە زۆربەی بەشەکانی لەشا وەرگریان هەیە. پێویستە پێش لەوەی کە ئەو هۆڕمۆناتانە بەکاربهێندرێت کەسەکە فەحسی خۆی کردبێت، بزانێت بۆ جەستەیە گونجێت یان هەر ئاسایی یەکسەر بەکاری هێنێت یان ڕاهێنەر چۆن بۆ کەسەکانی ئەنوسێت پێشنیاری ئەوەیان بۆ کات کە بەکاری بێنن. وەڵایی فەحسێکمان نیە بڵێی کە ئەم فەحسەو کرد ئیتر تۆ بۆ دەرەکەوێ لەشی تۆ گونجاوە بۆ هۆڕمۆن یان نا چونکە تۆ نازانی کە ئەم شتە بەکارێنی وەڵامانەوەی لەشت چۆن ئەبێ بۆی بەس کۆمەڵێ شتێ ئەتوانی بیکەی بۆی بزانی ئایا خۆو کەسێکی سەحیت یان نا چونکە تۆ ئەگەر کەسێکی تەندروست بیت و ئەو شتانە بەکاربێنی چانسی ئەوەی کە بە سەلامەتتر لێی دەرچی یا بە زەرەری کەمتر لێی دەرچی زیاترە وەک لە یەکێک کە کۆمەڵێ موشکیلەی هەبێت و دەستیش کا بە بەکارهێنانی ئەو شتانە. باشە کاک میر هەنێک کەس هەبینین کە جسمیان بە تەواوەتی شێواوە تەنها بەشێکی جەستەیان زۆر گەورە بووە ئەوە هەر هۆرمۆناتە یان دەرزی و موادی دیکەیە کە بەکاریێنن؟ ئەوە ئەکرێت چەند هۆکارێک هەبێ بۆ ئەو شتە. کەسانێکمان هەیە بۆنە لەوانەیە تەمرین بەس بە یەک ماسولکە بکەن حەزکەن بەس ئەو شوێنەیان گەورە بێت ئیتر کە کاتێ مقاڕەنەیەکی بە بەشەکانی کەی لەشی جیاوازیەکی زۆر هەیە جا ئێمە چونکە چاومان بەو شتانە ڕانەهاتووە وەکو شتێکی سەیری بینین و هەنێ جاریش هەیە یانی کەسەکە تەمرین بە هەموو شوێنەکانی لەشیەکە بەڵام جگە لە هۆرمۆن مادەیەکی کە بەکارێ synthol ی پێڵن synthol ەکە چییە؟ ڕۆنە. ڕۆنە لە ڕێگەی سرنجەوە یان لەو لەو شوێنەی کە یانەیە گەورە بێ ئیتر ڕۆنەکە خۆی چونکە تەنێکی نامۆیە بە لەش ئەمێنێتەوە لەو شوێنەیە مانەوەکەی ئەبێتە هۆی کە ئەو شوێنە گەورەتر بێ و لەگەڵیشیا مەناعەی لەشمان وەڵامانەوەی هەیە بۆی شوێنەکە ئیلتیهابەکە ئاوسێ ئەوەنەی تر گەورە ئەبێت یعنی ئەو ڤیدیۆیانەی کە ئەیبینیت شەرت نییە مەسەلەکە هەر هۆرمۆن بووبێ ئەکرێ ئەو شتانەش بەکارهات بێ لەگەڵی. ئەو دەرزیەی کە باست کرد تەنها ئەچێتە ژێر پێستەوە؟ ژێر پێستە ئەمێنێتەوە؟ لەش بەشێکی کەمی هەڵەمژێت باشە بەڵام زۆرینەی هەر ئەمێنێتەوە. لە ئێستا لە هەرێمی کوردستان ئەو دەرزیە گەنجان زۆر بەکاریێنن ئاشنای بوون؟ بۆ خوایە من ناتوانم پێو بڵێم زۆر بەکارێ یا کەم چونکە داتایەکم بەدەسەوە نییە بەس تاکو تەرا ئەیبینین یانی هەنێ جار هەیە کە سەیری کەسێکەکەی وازحە پێی کە ئەم ئەم شتانی کە بەکاری هێناوە هەر هۆرمۆن نەبوو. تەنها بۆ جوانی جەستەش یان هەر کەسانە بەکاریێنن کە لە بتوڵەیان؟ ئەکرێ ئەکرێ کەسەکە لە بتوڵەیان نەبێت و بەکاریشی بێنێ چونکە جاری وایە هەنێ هەدەفە هەیە سەیرەکەی بە بۆنەی ڕیاضە و شتەکە و کەسەکە پێی نەگەیشتووە ئیعتیماد دەکاتە سەر شتێکی کە کە بگا بۆ ئامانجە ئیتر گەورەبوونی ماسولکەکەیە لەو حاڵەتە شتێکی وەکو ئەو synthol ەی بۆ بەکارێنن و لەسەر stage یش ئەکرێ بەکاربێ بەڵێ من لێرە بەجی خۆم کەس ناناسم بۆ نەبڵێم لەسەر stage بەکاریێناوە بەس نمونەی دەرەکیمان زۆرە. ئەی quality فەرقی هەیە بۆ ئەو دەرزیە؟ وەڵای ڕۆن هەر ڕۆنە ئەویان یانی quality ەکەی چەنێکیش بە حساب باش بێ هەر هەر نەفسی تەئسیری هەبێ لەسەر لەش. هەر بەکارنەهێنانی زۆر باشترە. ئەکید ئەکید ئەرەوەڵا. باشە دەست خۆش بێت کاک میر بۆ کاتە جوانی بەخشیت بە ئێمە هیوادارم سوودێکیش هەبێت بۆ بینەرانمان ئیشاڵڵا. ئازیزان و خۆشەویستان هاتینە کۆتایی ئەم سبەی کاستە تا سبەی کاستێکی تر بەخواتان ئەسپێرم هەر شاد بن.